اما جنگا جنگا كا لا تكنولوجيا دا سالانه برپاده بيتو نجاركا و ندوانا و نصالكا و نسيانا بولكو بردوام بيتو بم جور حتى تكنولوجيا بمشيوه بردوام بيت ايفون و غالاكسي از برتكان لا جنگ دا دبنو هميشه ركابره كي سرسخت يكتر دبنو جنگا كش ولامكا يوده بيت ايا كي زورترين فروشي موبایل از برزکانی دا بیتو آیا که باشترین تکنولوژیا دا خاطر بردستی بکارینر لم ویدیوی نک تنها شکاری جنگ که بلکو پیتان الالین جنگ آورکان لا تایوت مندکانیان داو لروکانیان و که لکه بهیسته و که خوانی جنگ بهیزکی و که خوانی چک بهیزکی امساله لیره دا تایوت مندی بهیزکان دوره بینونو لم ویدیوی دا والا مکان تان دسته که سرخوم شوش کدو ماما والحال جمع لايكي فيديو كلا بير مكان بجديمة جنجي كبالام لخوار ولايكي فيديو كلا بير مكان اگر لايكي فيديو كبكن قورترين بشجيري كانالي يوتيوب بيرو علاكن بوي بردوان بالله فيديو كاني ولايك كردن وكومنت كاني وسبسكرايب كاني وهو كارك ببردوان بوني ايمو بارس كرنوي كوالتيو بيش كش كرني فيديو كان بشيويكي بروفشنال بردوان من بالام لايك وتاكو تايبين کس نزانید تو لیاریگا دایت یان یاری زنکان لمالکی تو دن. کاتیک تلویزیونی 4K ULED های سنسیت هبیت وک اویا همو جیهان لمالکی تو دابیتو توش لهمو جیهان دابیت. دو بار سلاو یقتان لبیتون پیشنگ پیشنگ جمال وک همیشه لچنال یوتیوبی رو علات چون جماعتی وادارم زور زور باش بن. امرو براوردی تایبت مندکانی گالکسی S22 Ultra ایفون 13 پرو ماکس دکن ایب زنین وردکاری ام دنبایل تن بارو نکین و پیتان الین ایا لچی دا جواز نور که بره که لچی دا بوی لگالم بتا کتای بلام دوباره کم و لایک کردنی ویدیو که در برینی پشگیری و دلسوزی خودتان با کنال یوتیوب بیرو الله یوادارم لایک ویدیو که بکن و تا کتای بینری ویدیو که من بو اوی بزنین که باشتره لروج جواز کانو لقلم دیار لروج دیزاین و من هیچ یان زال نکم بسر ای دی کاندا بوچی لبروی بکارن تا بکارن ریک تر جوازی درست کاتو هنده کس حزیان لر مچ ما وی هنده کس نا هنده کس حزیان دیزاین کی ایفون هنده کس گالاکسی S22 Ultra بو اگر شانی خاله بن هر دکان شانی خاله کن و جوازی کی گور نه بینم بلا مگر بلم خوم کام انا بدلا دلم گالاکسی S22 Ultra لروج دیزاین و جوان تر سرنج راکی شتو سرنج راکی شترو ساده ترا مینیمالیست. هر لباسی دیزاین که دارم دوام می‌بین. گالاکسی S22 Ultra 228 گرم، ایفون 13 پرو ماکس 240 گرم و لیره دا گالاکسی که برای لروی کمی کشکیه و. هر دو موبایل که برگری آن هیو اگر بیان خیتنه آو یا خود تربیت یا خود لدست بکیت ناو تشتک آو. آو موبایل که ناس فتن و تو آنی برگری آن هی. بالام لروی به هزی برگری آو که آن و. هر دو کن IP68 یا خود برنامه IP68 آن هیا. بالام به هزی که خوگری که ایفون 13 پرو ماکس باشتره. چون که دتواند ماوی کی زیاده لناو آو دب مینه تو دتواند لقلای 6 متر به ماوی 3 خلق مینه تو بلام گالاکسی S22 Ultra لقلای 1 متر و نیو به ماوی 3 خلق دتواند مینه تو لیر ده برگری آو که ایفون 13 پرو ماکس بهستره و لباس کردنی جنگ که بردام دبینو دا چین سر جنگ رون مکان یا خود جنگ شاشکان اگر لرو دیزاین کردنی رون مکان و بکارنان میکانیکی رون مکان هم بلین جوازی که گوری نیا هر دکیان البشوازی اولید و امولید دیزاین کراون که جوازه که زور زور گوره انیا هر دوکان تکران یا بونوی 120 هرتز یان هيا ایفون 13 پرو ماکس HDR ده لخود اگرید بلام گالاکسی S22 Ultra HDR ده پلاس لخود اگرید که اما خاله که بیستره رون ماکی ایفون لبرسترین توانه ده دتوانت 1200 نیتروناک بیت و بلام گالاکسی S22 Ultra دتوانت 1650 نیتروناک بیت و امش خاله که بیستره بس رون ماکی ایفون 13 پرو ماکس ده رون ماکی گالاکسی نوچی نیه خود پرچمی نیه لبرم برده ایفون 13 پرو ماکس پرچمی هیا رونی رون ماکی ایفون 13 پرو ماکس کمک باشتره لفول HD پلاس بلام رونی رون ماکی S22 Ultra 2K یا خود بلین کواد HD پلاس ها که زور زور باشتره زور زور نه تو این بلین دو برامر باشتره لرون ماکی ایفون لروی رونی رون ماکی و که 2K فول HD پلاس تاکو 2K توانه یکی باشه و لروی چری پیکسل کانه و زور زور نزیگن 458 پیکسل لآیفون دا 500 پیکسل لا گالاکسی S22 Ultra دا سر راوی که گالاکسی S22 Ultra تارا دیک رون ماکی گوره تر بلام چری پیکسل کانی تارا دیک دیسان زیاتره لا آیفون اکا براوردی هم کن بلین تایبت مندی کامیان زیاتره گالاکسی S22 Ultra لرو رون ما و تایبت مندی زیاتره بلام لروی ازمون کرنه و ناو من ازمونی هم دنبایلم نکردو بشوی براورد بکر می ناون بلام براوردم نکردون رو برو بویا اما براوردی تایبت مندی کانیانو بردهان با بشی ناوکی باتری کامیرکان ما بزنین چه باشه؟ یالا بخشینه به چین آوکیم چاره. چاره سرکری ایفون 13 پرو ماکس اپل ایپانز بیانی که 5 نانومتری الی برام برده چاره سرکری گالکسی S22 Ultra اگزینو 2204 نانومتری و یا خود سناب دراغونی 8 نوی یکمه
کە دیسان 4 نانۆمەترە. ئەگەر دەپرسێم چیپانە کامیان بەهێزترە، من دەڵێم هەردوو چیپەکان، یاخود هەر سێ جۆرە چیپەکە زۆر زۆر بەهێزن و تایبەتمەندی جیاوازی خۆیان هەیە و بەکارهێنانی جیاوازی خۆیان هەیە. ئەوەی کە جیاوازی دروست دەکات سۆفتوێرەکەیە. سۆفتوێر واتە سیستەم و زیرەکی دەستکرد و ڕێخستن و ئۆپتیمایزی ڕێخستنی ڕەقەکاڵا و نەرمەکاڵا، یاخود سیستەم و ڕەقەکاڵای مۆبایلەکە چۆن بەیەکەوە دەبەستیتەوە، چۆن دەیانگونجێنی بەیەکەوە سۆفتوێر و سیستەمەکەی دەوردەبینێت کە ئایا بەهێزیەکەی چەندێکە. و ئەگەر دەپرسیت ئایا لە ڕووی سۆفتوێر و ئۆپتیمایزی کامیانەوە زۆر زۆر باشە، ناتوانین وەڵامێکی جێگیرت بینەوە لێرەدا، چونکە سامسۆنگ بەو شێوەیە کە باس دەکرێت ئەمساڵ جیاوازیەکی زۆر زۆر گەورەی کردووە لە ڕووی ئۆپتیمایز لەگەڵ ئەپلیکیشنەکاندا لە ڕووی پێشکەوتنی سۆفتوێرەکەیەوە. دەڵێن ئەمساڵ ئەوەندە کارمان لەسەر ڕقەکاڵا کردووە، دوو هێندە کارمان لەسەر سۆفتوێرەکە کردووە و سۆفتوێرەکەمان باشتر کردووە. بۆیە هیوادارم مۆبایلەکە بەم زوانە بگاتە دەستم، کە گەشتە دەستم محاولەی جدی یەکەم کە هەم کامێرا هەم سۆفتوێر هەم هەموو شتەکانتان لە بەرچاوی خۆتان و بە کامێرا بۆ ڕوون بکەمەوە. کاتە پێدان بڵێم ئایا بەڕای من سۆفتوێری کامیان گونجاوتر بووە لەگەڵێکتیدا، بۆ نمونە کێشەی ئەوەی گەورەی ئێوە سنابچات ئەڵێن وێنەی سنابچات و ئینستاگرام ئەوانە ئۆپتیمایزی باشترە یان پەبجیە. بۆیە ئەگەر گەشتە دەستم هەموو شتانتان بۆ تاخیرکەمە، بەڵام ئێستا لایکی ئەم ڤیدیۆیە بکە، با ڤیدیۆکە بگاتە زۆرترین کەس و بگاتە زۆرترین پشتگیری بینەرەکانمان و بەردەوام دەبین لە ڤیدیۆکە. هەردوو مۆبایلەکە بیرگەناوەکەکانن لە 128 گیگابایت تاک و 1 تێرابایت یاخود بڵێن 1026 گیگابایت بەردەستە. و لە ڕووی بیرگەکانیان ناتوانین بڵێن ئەمە زاڵترە بەسەر ئەوەی تردا، چونکە بیرگەی هەردووکیان زۆر زۆر خێرایە، زۆر زۆر بەهێزە و توانە و فراوانیەکی باشیان هەیە هەردووکیان. لە ڕوو ڕامەکانەوە شێوازی بەکارهێنانی ڕامەکانیان جیاوازە و ناکرێت بەراوردیان بکەین. لە ئەپڵدا ڕام بە شێوازێک بەکاردێت و سیستەمەکەیش ڕام بە شێوازێک بەکاردێنێت، لە ئەندرویدا بە شێوازێکی تر. بۆیە ناتوانین ڕامی هیچ مۆبایلێکیان زاڵ بکەین بەسەر هیچیاندا. گالەکسیەکە لە 8 گیگاوە ڕامەکەی دەست پێ دەکات، بەڵام بۆ ناو وڵاتی عێراق جۆری 12 گیگابایت بەردەستە. و ئەپڵەکە ڕامەکەی 6 گیگابایتە، یاخود ئایفۆنەکە ڕامەکەی 6 گیگابایتە، کامەش نابێتە کێشە بۆ ئایفۆن، چونکە شێوازی بەکارهێنانەکەی زۆر جیاوازە لە ئەندروید. لە ڕووی بەشیناوەکی و تاکشت کە بتوانم قسەی لەسەر بکەم و بڵێم ئەمەیان باشترە لەوەیان ئەوەیە کە چیپی ئایفۆنەکە 5 نانۆمەترە، بەڵام چیپی گالاکسیەکە هەردوو جۆرەکەی 4 نانۆمەترە، کە 4 نانۆمەتر تەکنەلۆژیایەکی پێشکەوتووترە و تازەترە و پێویسترە لە 5 نانۆمەتر، کە واتە قەبارە یاخود بناغەکراوی چیپەکەی لە ڕووی دروستکردن و بەرهەمهێنانەوە پێشکەوتووترە، جۆری گالاکسیەکە باشترە. بەڵام لە ڕووی بەکارهێنانەوە بەدڵنیاییەوە هەر کات مۆبایلەکەمان لابوو باسیەوە ئەکەین. وا جەنگەکە بەردەوامە، ئەمجارە باسی کامێرەکانیان دەکەین. کامێرای سەرەکی گالاکسیەکە 108 مگاپیکسڵە، کامێرەی دووەممان 10 مگاپیکسڵ، کامێرەی سێیەممان 10 مگاپیکسڵ و کامێرەی چوارەممان 12 مگاپیکسڵ، کامێرەی سێڵفەکەشمان 40 مگاپیکسڵ. بەڵام لە ئایفۆنەکەدا کەسێک کامێرەکەمان 12 مگاپیکسڵە و کامێرەی سێڵفەکەشمان دیسان 12 مگاپیکسڵە. ناتوانین بڵین کامیان باشتر بەسەر کامیاندا تاک و تاقی نەکەینەوە، بەڵام چەند خاڵێکەیە کە بە ڕاهیە توانین قسەی لەسەر بکەین هەر بە پی تایبەتمەندەکانیش بێت. بۆ نمونە زوومکردنی مۆبایلەکە لە گالاکسی S22 ئولترادا بەهێزترە، چونکە خاوەنی هەستەوەرێکی تایبەت بە زوومکردنی دوورە کە دەتوانێت تاکو سەدێک زووم بکات. و بە پێی ئەو وێنانە بێت کە بڵاو کراوەتە، ئەو بەراوردانە بێت کە کراوە، لە ڕووی زوومکردنەوە زۆر زاڵترە، نەک زۆر زۆر باشترە، زۆر زاڵترە بەسەر ئایفۆنەکەدا. بەڵام لە ڕووی ڤیدۆ تۆمارکردنەوە من دیسان ئەڵێم گالاکسی ناتوانێت بگاتەوە ئاستی ئایفۆن لە ڕووی ڤیدۆ تۆمارکردنەوە، چونکە هەردوو مۆبایلەکەم بەکارهێناوە لە ماوەدا، وایە ڕکابەریم پێ نەکردوون، بەراوردم پێ نەکردوون. بەڵام ئەزانم ئەزموونم کرد یەکسەر چوون بتم بزانم ڤیدۆی S22-کە گەشتووە بە چی؟ نا، هێشتا ماوێتی بۆ ئایفۆن. و زۆر شتی دیکەش کە ئەکرێت لە کاتی بەراوردکردن باسی بکەین و بەردەوامین لە باسکردنیان. هەردوو مۆبایلەکە لە ڕووی بڵندگۆ دوانە بڵندگۆن و هەروەها ستیریۆن. و لە ڕووی شتێکی دیکەەوە هەردووکیان دەرچی بیستۆکیان نییە، بەڵام لە بەرامبەردا گالاکسیەکەمان خاوەنی پێنووسی زیرەکە، کە پێنووسی زیرەکی هەیە و بۆ زۆر کەس ئەم پێنووسە زیرەکە شتێکی زەرورە بەڕای من، چونکە چەند هاوڕێیەکم هەبوو بەردەوام بینیمە کە کاری پێویستیان پێی هەبوو. بۆیە منیش وەکو خۆم پێم وایە ئەگەر ئێستا گالاکسی S22 ئولترا لای من هەبێت، یەکێکم لەو کەسانی کە پێنووسەکە زووزوو بەکاربێنم، چونکە چەند شتێکی ڕۆژانە هەیە پێویست ناکات ئەکسەر بەرمە تێبینیەک هەیە پێویست ناکات دەفتەرەکەم دەربێنم، یەکسەر لە مۆبایلەکەی ئەنووسم و سەیڤ یەکەم دواتر لە دەفتەرەکەم یاخود نۆتبووکەکەی خۆم ئەنووسمەوە. لە ڕووی ئاسایشەکانەوە ئایفۆنەکە فەیس ئایدی و پاسکۆدەکان لە خۆ دەگرێت، بەڵام گالاکسیەکە فەیس ئایدی و پاسکۆدەکان و هەروەها فەیس ئایدی گالاکسی مەبەستم ناسەرەوەی ڕوخسارە و هەروەها پەنجەمۆری ژەڕورما لە خۆ دەگرێت، کە ئەمە خاڵێکی بەهێزترە بەڕای من. وایە ئەگەر تۆ بڵی وەڵا من سیکیورتیەکەی فەیس ئایدی بەهێزترە، ئەوانە منش لەگەڵ ئەوم کە ڕەنگە سیکیورتیەکەی فەیس ئایدی هێشتا بەهێزتر بێت لە S22 ئولترا، بەڵام لەگەڵ ئەوشدا S22 ئولترا پەنجەمۆری ژەڕورما هەیە کە هەم زۆر سیقە پێکراوە، هەم زۆر خێرایە، هەم ئاسانترە بۆ بەکارهێنەر، هەم بژاردەیەکی زیاترە. واتە ها کورد دەڵێ ماڵی زیای سەر ناشکێنێ، ماڵی زیای سەر ناشکێنێ، قەچەکە بە ئایفۆنیش پەنجەمۆری ژێڕۆنما، هیچ نەبێ لاتەنیشت، هیچ نەبێ بەشی پشتەوەی هەبووە، بەڵام نیەتی. ئەوە پاشان باسی باتریەکانیان دەکەین. باتری ئایفۆنەکە 4352 میلی ئەمپێرە، باتری گالاکسیەکە 5000 میلی ئەمپێرە.
ئەگەر لێرە دەبڵین کامیان لە کامیان باشترە ناتوانین قسەی کە ڕەها بکەین چونکە سۆفتوێر دیسان لێرەدا خاڵێکی زۆر زۆر سەرەکیە یعنی تۆ سەیر کە ئایفۆن سەر ڕاوی باتریەکەی 4500 بەڵام هەموو ساڵێک یاخود 4000 یاخود 3900 بەڵام هەموو ساڵێک بەکارهێنەران شۆک دەکات چونکە سۆفتوێرەکەی بەجۆرێکە و سیستەمی جەسەرەبوونی وزەکەی بەجۆرێکە سەرسام بتکات ئەوەندە وزە کەمتر سەرفەکات بەبراورد بە فراوانی باتریەکەی بۆیە ناتوانین قسە بکەین وە چەند یوتیوبەرێک تێستیان کردووە ئەڵێن ئایفۆنەکە زۆر زۆر باشترە لە گالاکسیەکە لە ڕووی باتریەوە بەڵام من نامەوێت پشت بە هیچ سەرچاوەیەکی دیکە بەستم لەم ڤیدیۆیەدا ئیلا ئەزموونی خۆم نەبێت و خۆم ئەزموونم نەکردووە بۆیە ناڵێم کامیان باشترە هەر کات گەشت بەدەستم بەراوردیانەکەم و ئەڵێم ئەمە لەوە باشترە فلانشت لەوە باشترە بۆیە پشت بە ئەزموونی هیچ کەسێکی تر نابەستین لەم ڤیدیۆیەدا لەڕووی بارگاویکردنەوە بارگاویکەرەوەی ئایفۆنەکە لە بەرزترین توانایدا دەتوانێت بە 27 وات بارگاوی بێتەوە گالاکسیەکە لە بەرزترین توانایدا دەتوانێت بە 45 وات بارگاوی بێتەوە ئەگەر لێمە پرسی لە مەیانە کامیان باشترە هەر ژمارەکان خۆیان شایەتن 45 وات بژاردەیەکی باشترە و هیچیانە ناو پاکەتەکەیاندا بارگاویکەرەوەکەیان تێدانیەوە تا کە لە شەحن ئەداپتەری بارگاویکەرەوەکەی تێدانیە ئێه باشە لە کۆتاییدا گەشتینەوە خاڵێککە من لە سەرەتا تاکو ئێستا بهۆڵم بۆ ئەوە بۆی کەتان بگێنم برای عزیزم خوشکی عزیزم بینەرە عزیزەکانی بیروالا لێرەدا ناکرێت ڕای هیچ کەسێک زاڵ بکەین بەسەر ڕای کەسێکی تردا ئەگەر تۆ بەکارهێنەری ئایفۆنی پێویست ناکات عونسەری بیت و بڵێ وەڵا ئیلا ئایفۆن باشترە ئەگەر جمهوری ئەندروید و گالاکسی و سامسۆنگیشی پێویست ناکات بڵێ وەڵا سامسۆنگ وایە بەکارهێنەرەکانی سامسۆنگ وەهان نەخێر کەمێک بە لۆژیکی سەیری شتەکە بکەین لێرەدا بەکارهێنەر ئازادە کە چ جۆرە مۆبایلێک دەکڕێت بەکارهێنەر ئازادە 1000 دۆلار یاخود 2000 دۆلار یاخود 3000 دۆلار بە مۆبایلەکەی دەدات بەکارهێنەریش ئازادە ئەندروید و ئایفۆن یاخود هەر مۆبایلێکی دیکە دەکڕێت و بەکارهێنەر ئازادە ڕای خۆی دەربارەی مۆبایلەکەی خۆی بڵێ و ئەزموونی خۆی لەگەڵ مۆبایلەکەی خۆی باس بکات و لێرەدا ئەگەر بڵین کامیان براوەی جەنگەکەن خۆی چێژی جەنگەکە لەوەدایە ئێمە یەکێکە لەو جەنگانەی کە چێژی لێ بینین یعنی ئێستا سەیری جەنگێکی دیکە بکە هەرگیز چێژی لێ نابینی بەڵام ئەم جەنگە چێژی لێ دەبینیت بۆچی چونکە ئەمە جەنگێکی تەکنەلۆژیە جەنگێکە هەرچەند بەرەو پێشەوە بڕۆوە هەرچەند جەنگەکە گەرم بێت بەکارهێنەر قازانجێتی جەنگەکە ناشرین مەکە چێژ لە جەنگەکە ببینە بزانە کێ تەکنەلۆژیا زیاتری پێیە کێ لەگەڵ تۆدا گونجاوە چێژ لە کامیانە بینی بیکڕا ئەگەر پارەت پێبوو ئینشاءەڵا هەمومان پارەی جۆرم بایلانەمان پێ بێت لە کاتی خۆیدا و لە کاتی گونجاودا بیکرا چێژی لێ ببینە یاخود چێژ لەوە ببینە کە تەکنەلۆژیا پێشەکەوێت نەک بیکەی بە جەنگێک و سوکایەتی باشە ئازیزی من هەر ئەوەنا ویستم پێتان بڵێم ئەرێ لایکی ڤیدۆکەت کردووە تۆ ئاسڵەن لایکی ڤیدۆکەت کردووە ئەگەر کردووتا لە ناخی دڵمەوە سپاس دەکەم ئەگەر تاکو ئێستا بینەری ڤیدۆکەی لە ناخی دڵمەوە سپاس دەکەم هەر ئەوەنا مان پێبووم جارە تا ڤیدۆیەکی تر لە چەناڵی یوتیوبی ڕۆڵا منەبیننەوە سپار دەیەق بن خوا گدارتان